قۆڵبەندی قۆڵی زیوە چارۆگای ئەولێریە قۆڵبەندی قۆڵی زیوە چارۆگای ئەولێریە دەک چێوارە عیلاجم کە هەی حائیم شەو لە کێفریە. کاکە ئومێد سێ نە بە دوو ئا بەداخەوە. وەڵایی دەرنەچووم بە دوو دەنگی بەڵێ و سێ دەنگی نەخێر. جوانێ مەچۆ مەچۆ تۆ فریوی ئەو زێڕ و زیوان مەخۆ ئەو هەوەس بازا و نەجێی متما و نەنین هەر دەزانن گوڵچنین و بەرنین واوەرە دەی واوەرە بمدەیەمەی بمدەیەمەی تا دڵێم و خەیک دەنگ ئەی خۆش پێم گۆ. سەنگەرە سەحرەتا خۆش سپاس. پێم گۆ. ئحساس خۆش بی بەس تو خامە دەنگی گەلەک خامە دەنگی پێ ناخۆشە پێویستە بێ. ستران پێوەستەیە. مامۆستا ئەمن پێم وایە ڕاهێنانی پێویستە. زیاتر ئەوێت. ئەمیش وە دەڵێم. هەمان شێوە. ئەمیش وە. هەمان شێوە. جبەر کرد من ئەگەر پیسە خۆ تەدریب من کە هێشتا من ڕەئی هێشتا. من جیاوازە با ڕاستی با پێ بڵێم من ئەحساسی تۆم پێ جوانە ئەحساس گەلەک یانی خۆشە. ئەحساسێکی زۆر خۆشت هەیە بەڵام من بە تەنیام بە تەنیا من بەخوا من دەنگی خۆم پێدەم بەڵام ئیتر چواریان لەگەڵ من نین زۆر سپاس. هیوادارم کاکە لێمان با ببوری. بۆ جارێکی کە مۆفەقی ئیشاڵڵا. لێژنە بڕیاریا کە تۆ بۆ مەرحەلەیەکی تر سەرنەکەوی ئیحساست چۆن بوو لەو کات؟ تۆزێ ناخۆشە هەمووی حەزەکات دەرچێ بەس ئیتر پڕۆگرامە و بەشداریەکەیت و یا دەرەچی یا دەرناچی. هەستم پڕە لە هۆنراوە پێم خۆشە هەمووی هەڵڕێژم دڵم پڕە لە دنیایە سکاڵای دڵ بە چێ بێژم. کاک سینا گیان داوای لێبردن لێکەین بە حەقیقەت پێویستی بە تەمرینێکی زۆر هەیە ینی سەوتت جارێ پێویستی بەوەیە کە باشتر پەرە بە دەنگی خۆت بدەیت بۆ پرۆگرامێکی تر ڕای ئێوە چیە مامۆستا؟ نا هێشتا دەیوی دەیوی. زۆر ماوە جارێ هێشتا تەمەنێکی بچووکیش لێ وابزانم. زۆر بەخێر بێی مۆفەق بی بۆ جارێکی تر سەرکەوتوو بی سەرچاو. سەرەتا خۆت دەبێ لە ماڵە پاڵپشتت هەبێ دەبێ بچی فێربی دەبێ لە نەزەر مادی و مەعنەوی پشتگیری بکرێی دواتر من هەوڵم زۆر دا خۆم بەس نەمتوانی بە تەنیا ئێستاش ویستم لێرە دەستپێکێک بێ خۆم بتوانم مامۆستایەک بدۆزمەوە یاش لەگەڵ چەند کەسێک ئاشنا ببم ئیتر ئەشمزانی چون قەت لە سەر سانە نەبووم کە قەت کارم نەکردووە ئەمزانی دەرناچم بەس هیوادارم بۆ جارێکی تر بێ ئینشەڵڵا گەر بتوانم.